خۆشەویستان، سڵاوتان لێبێ و کاتتان باش. ئەمڕۆ من لەلای یەکێک لە وەستا زۆر شارەزا و کارامەکانم لە بواری چاککردنەوەی کامێرە بە شێوازێکی گشتی. ڕەنگە زۆرینەتان ناوی وەستا ساڵحی کامێرەتان بیستبێ کە ئەو چەند شارەزایەکی باشی هەیە لە چاککردنی کامێرە بە شێوازێکی گشتی. ئەمڕۆ ئەمانەوێت لە ڕێگای ئەم بڕگەیەوە کۆمەڵێک زانیاری لەسەر کامێرەکان بە شێوازێکی گشتی وەرگرین، هەروەها باسێک لە ئەزموونی وەستا ساڵح بکەین بزانین چەند ساڵە سەرقاڵی ئەم کارەیە، هەروەها ڕێنماییش بۆ فۆتۆگرافەرە ئازیزەکان لە زاری وەستا ساڵحەوە بە ئێوەی ئازیز ببەخشین. وەستا ساڵح سڵاو لێبێ و کاتەو باش. کاتتان باش، ئێوەش بەخێر بێن بۆ دوکانە بچکۆلەکەم. زۆر سوپاس بۆ تۆ کە ئەم کاتەت بە ئێمە بەخشی. وەستا ساڵح ئەمەوێت دەستپێکی گفتوگۆکانمان لە ئەزموونی بەڕێزتەوە دەست پێ بکەم. چەند ساڵە تۆ سەرقاڵی ئەم کارەی؟ چۆن بوو ئەم کارەت هەڵبژارد؟ بەڵێ وەڵا بە نسبەتیشی کامێرەوە تقریبا لە 96 بەرەو سەرۆیشی کامێرەکەم ئەو کات کامێرەی فلیمی نیگاتیڤ بوو، فلیمی 36ەکان هەبوو. بەڵێ. بەڵێ ئیتر وردە وردە بە گوێرەی زەمەن و گۆڕینی تەکنۆلۆژیا و هاتنی کامێرەی تازە ئێمەش گۆڕانکاریمان کرد لە ئیشەکەمان هەتاکو ئەمڕۆ هاتووینەتە بواری ئیشەکەوە. زۆر باشە دەستت خۆش بێت. تۆ خۆت هەر سەرەتا بە چاککردنەوەی کامێرە دەستت پێکرد یان خۆت فۆتۆگرافەر بووی ئەمەیان چۆن بوو؟ وەڵا وەکو فۆتۆگرافەر هەبووم، بەس وە هەر لە کۆنەوە هیوایەتم ئیشی ئەلکترۆنی بووە، هۆکەشی کە مەدامێک هەمە کە ئیشێکی باشە بۆ کە مەدام جوڵەی تیا نییە. دەستت خۆش بێ، نمونەت زۆر بێ. تۆ بەڕاستی یەکێکی لەو کەسانەی کە ئەبێت شانازیت پێوە بکەین، چونکە ڕەنگە زۆر کەس هەبێ خاوەن پێداویستی تایبەت بێ لە ماڵەوە دانیشتبێ، بەڵام تۆ لە ڕێگای بەهرە و تواناکانی خۆتەوە توانی لە ڕێگای ئەم دوکانە بچکۆلە و خنجیلانەیەتەوە بژێوی ژیانی خۆت و خێزانەکەت دابین بکەی. جا وەستا ساڵح پێم بڵێ کارکردن لە کامێرە و ئەم بابەتانەیە زۆر وردەکاری نییە؟ ئیشکردن لە کامێرە زۆر زۆر وردەکاریە، ڕێک کامێرە لەسەر چاو و مێشکی ئینسان تەقریبەن لەو شێوەیە دروست کراوە. ئەگەر بڵێم بەقەدەر دکتۆرێکی چاو هیلاکە بین بە ئیشی کامێرە و بابەتی کامێرە و فۆکسەوە تەقریبەن شتێکی کەم نییە، بەس ئیتر تەقریبەن لەسەر هەمان ڕێچکەی چاو و مێشکە ئیشی کامێرە بە بەشەکان ئەڕوات. لەشت ساغ بێ. ئێستا تۆ کامێرەیەکت بەدەستەوەیە لە کاتێکا ئێمە کە هاتین بۆ تۆمارکردنی ئەم بڕگەیە تۆ سەرقاڵی چاککردنی ئەم کامێرەیە بووی. کێشەی ئەم کامێرەیە چیە؟ تۆ تۆ چی لەم کامێرەیە بکەی؟ کێشەی ئەم کامێرەیە هەروەکو چاوی ئینسان چۆن بۆ دوور نابینێ یا فۆکسەکە تەڵخەکە یا زۆر کەس چاوی ئەجوڵێ، ئێسەکانی ئەم کامێرە تووشی جوڵە بووە، فۆکسی جوڵە ڕاناوەسێ، ئێسەکانی شتەکان ڕوون ناکات، ئەوە یعنی دایمە لە جوڵەیە، دوای نوقتەی فۆکسا ئەگەڕێت. باشە زۆرترین زۆری ئەو کێشانەی کە فۆتۆگرافەرەکان ڕووبەڕوویان ئەبێتەوە لە کامێرەکانیانە چ کێشەیەک هەیە لە کامێرا زۆر باو بێت زۆرتر بێت بۆ لای وەستا ساڵح بڵێ کامێرەکەم و کێشەی لا دروست بوو؟ بەڵێ وەڵا کێشەی برا فۆتۆگرافەرەکان هەیە هەتاکو لە ڤیدۆکانیش هەیە ئەوەی کە هەردوو ئەوانە خوا زۆرترین کێشەیان کامێرە کەوتنە. کامێرەکانیانە کەوتنە کامێرەکانیانە کەون. کە کامێرە بکەوێت چی لێت یانی بە تەواوەتی تر لە کارەکەوێ یان؟ وەڵاهی یەک نوقتەی زۆر مهم هەیە ئالێرە ئەگەر ببینی ئەمە بەشی پێڵێن لە نیکۆنا پێڵێن VR لە کانونا stabilizer ە. ئیشی ئەمە جوڵە ڕاگرێ، جوڵەی دەست لە کاتێکا کە تۆ نوقتەی فۆکس دائەنێیت ئەگەر تۆزێ دەستی جوڵێ ئەمە جوڵە ڕاگرێ، ئەوە armature ە، ئەوە موغناتیسێکی گەورەی تیایە، ئەمە قورسە کێشێکی هەیە، ئەها لە جوڵەیش هەیە ئەگەر بیجوڵێنی جوڵەیە. ئەجوڵێ. ئەمە لە کەوتنا یەکسەر ئەو armature ئەپچڕێ ئەپچڕێ ئیتر زۆر کەس دێن ئەڵێن کاک ساڵە ئەسا ساڵە کامێرەکەم کەوت ئێستا تۆزێک ڕەسم تەڵخ بووە لە کاتی جوڵەیە بەس لەسەر stand ڕەسم عەیبی نییە بەس لە جوڵەیە کە دەستمە جوڵە ڕسمەکە تەڵخە بێ ئەمە بەشی stabilizer مان ئەوەستێت. ئەم کێشانەمان هەیە لە کەوتنا تووشی ئەوە بی و کێشێکی کەش کە برا فۆتۆگرافەرەکانمان هەیانە memory. شوێنی memory زۆر جار لەسەر دەڵغەم بە عەکسەوە memory ەکەی تێکەن زەختی لێکەن شوێنی memory ەکە نەشکێنن. زۆر باشە جا وەستا ساڵح تۆ لەگەڵ ئەوەی لە کار لەم کامێرە پێشکەوتوانەیەکەی ڕەنگە زۆر کات ئەم کامێرانە لە ڕابردووە زۆر بوونی هەبوو بێت و زۆرینەمان بەکارمان هێنابێت سەباوی ئەم کامێرانە ماوە خەڵک هەیە بەکاریان بێنێ؟ زۆر کەم ئیشیان ماوە لەبەرئەوەی موبایل بەداخەوە. بەس ئەرشیفێکیشە لێ کردووە لای خۆ زۆر کامێرەی دەگمەن هەیە. بەس ئەڵێم زۆر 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 بەداخەوە موبایل هات ئەرشیفی هەمووی فەوتان هەتاکو ئەو کامێرانەمان بەکارهێنا هەموو کەسێ وێنەی ڕابردووی لە ماڵەوە هەبوو وێنەی چەند ساڵی لە ماڵەوە بوو بەس ئێستا بە عام هەمووی وێنەکانە خرێنە موبایلەوە بەهۆی خەلەلێ لە موبایلەکە کەوتن و یا شکان و یا تەڕبوون و هەمووی ئەفەوتی ئێسەکانی ئەرشیف فی ئەرشیفی وێنە زۆر کەم بۆتەوە بەداخەوە. مۆبایل بەڕای تۆ کاریگەری کردووە لەسەر کارەکەی تۆش لەگەڵ هاتنی مۆبایل و ئەزانی ئەم مۆبایلانەی کە لە ئێستایا هەیە ڕەنگە کامێرەکانیان زۆر پێشکەوتوو بێ ڕەنگە هاوشێوەی هەندێک لەو کامێرە فۆتۆیانە بێ کە لێرەش هەبێت کاریگەری کردۆتە سەر کارەکەی تۆ؟ وەکو کاریگەری کاریگەری کردووە لەلای ئەوانە زۆر کاریگەریشی هین زۆر بەکارهێنەری موبایل ئەبن بۆ ڕسم کە نازان مانای ڕسم چییە یعنی لەوانەیە پێشکەوتوترین مۆدێلی کامهین موبایل ئێستا بەقەدەر ئەو کامێرە کۆنە ڕسمی جوان بێ لە شاشەی موبایلەکە سەیری وێنەکە مەکە وێنەکەت بە بە کۆمپیوتەر گەورەی کە چەند مەرحەلەیە لەگەڵ فۆتۆکە ئەوسا ئەتوانی بڕیار بەی و تەبعەن مۆبایلیشی ڕسمی جوان بێ بەس بە عام کامێرە مۆبایل قەت جێگرەوەی کامێرە نابێت. باشە جا وەستا ساڵح ئەمەوێت کەمێک قسە لەسەر لێنزی کامێرەکانیش بکەین زۆرترین زۆری ئەو کێشانەی کە لە کامێرەیە ڕۆیە پەیوەندی بە لێنزەوە هەیە یاخود چ کێشەیەک لە لێنزا دروست هەبێت لە چ کاتێکا؟ وەڵای لێنزەکان لەوانەیە بڵێم کامێرەکان جۆریان کەمتر بێت لێنزەکان جۆریان زۆر زۆر ترە یانی هەر کامێرەیەک مەجموعەیەک جۆر لێنزی بۆ بێت نەک بڵێم نیکۆنی کانونی بۆ بێ هەر نیکۆن هەر نیکۆنی بۆ بێ کانونی کانونی بۆ بێ بەس لە دووریە یانی دووری و لە فەتحەکانە جیاوازێکی زۆرمان هەیە زۆری لێنزیش لێنز زیاتر بەکارێ لە کامێرە ئەوەی لێنز دووسێ حرەکەی تایە حرەکەی جوڵەی دەست ڕاگرێ focus ەکات و zoom یشی پێک رێ zoom ەکان زیاتر کێشیان تێکەوێت تا کامێرەکان. باشە باست لە چەند مارکەیەک کرد بەڕێزت نیکۆن و کانون و سۆنی و ئەم بابەتانە کامیان باشترینە بۆ ئەوەی ئەگەر کەسێک خولیایەکی photographer ی هەبێت یاخود cameraman بێت بیەوێت باشترین کامێرەی بەردەست کەوێت چ جۆرە کامێرەیەک کەمترین کێشەی هەبوو هاتۆتە لای وەستا ساڵح؟ بە نیسبەت مارکەی کامێرەکان و مەجموعەی مارکەی زۆر باشە ئێستا کانون نیکۆن سۆنی هەموویان بەلای تۆ باشتر کامیانە؟ ئەم چوار نەوعە هەیە لایکا هەیە ئەوە بە تایبەتی بۆ ڕۆژنامە گەورەکان دروستەکان کامێرێکی زۆر تایبەتە هەموو کەسێ بەدەستی ناگات سیاری زۆرە بەس بە عام photographer ەکانی لای ئێمە کانون و سۆنی و نیکۆن زۆر بەکارێنن و لە هەرسێ مارکەکەشە کامێری زۆر باشی تایە و خراپیشیان هەیە بەس بە عام باشینەکەی زۆرە. ئەها زۆر باشە وەستا ساڵح جا وتمان کارکردن لە کامێرای زۆر وردەکاریە کۆمەڵێک بڕغوی زۆر زۆر ورد هەیە لەسەر ئەم مێزەکە هەیە جا پێم بڵێ قەت هەبووە کامێرەیەک بکەیتەوە دواتر یەک دوو بڕغو لێ زیایە بڵێم بڕوانەی کوێ شتی وا لێ بەسەراتوە؟ یەک شت یەک ئیشی کامێرە هەیە کە حەساسترین شتە کە بۆ ئەوەی کە خولیای چاکردنی کامێرەی فێر بێت لەوان هەیە شوێن هەیە چوار برغ و تایبەتە بە نەعەکە بۆ شوێنە دروست کرابێ بە کەڵکی شوێنەکەی بکەن ئەیەت واو لێ بەسەراتۆ زۆر جاریش کامێرەم هەڵوەشانەوە بۆ برغویەک کامێرێکم هەڵوەشانەوە کە برغویەکی میکانیکم لەبیر چوو هەچەند خۆی سێ برغو ڕەنگە زۆر کات ئەگەر بڕغۆکەشی تیا نەبێت زۆر کێشە دروست نەکا. کێشە دروست ناکا بەس لەوان هەیە ئەو شوێنە جوڵەی زۆری لەسەر بێ چوار برغو بێت تۆکمە ترە بێت تا سێ برغو زووتر باشە وەستا ساڵح پێم بڵێ چ شتێک کامێرە زۆر عەزێتەیە وای لێکا کە تووشی کێشەی کا بۆی ئەمە هەر وەکو ڕێنمایەکیش بێ بۆ برا photographer ەکان و خوشکە photographer ەکانمان. بەڵێ دەرکردنی memory زۆر جار زۆر جار ئیشی بە کامێرەکە نییە هەر لە خۆی ئاریا دە پ ڕسمی پێگرێ هیچی سەرور نییە کە لە هەمووی گرنگتری بێ لە کەوتن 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 لە بەرەوەی ناوی زۆر قورسە ئەو بابەتی ئەلکترۆنیە ئێستا ڕۆژ بۆ ڕۆژ ڕۆژ بۆ ڕۆژ ئێمە کێشەی ئێمە ئەمەی ئەم board انە تەنکردنەوە بەڵێ. ئێستا ئەمە مۆدێل کۆنە زۆر زۆر ئێسەکانی ئەمە زۆر ڕاقوبتەوە. واتە ئەمانەی ئەم تازانە بۆ شێوازە نییە. ئایڤی کانونی ئایڤی مارک چوارەکەم board ی زۆر تەنکە زۆر جار لە کەوتنەوە لە کەوتنێکی بەسیت و هەزەیەکە کە ئەم قەتعی تێکە ئێستا بۆ نموونە ئەو integrated ە قاچی لە ناوەیە هین لە ناوە لەحیم کراوە بە لەحیمی ساد کراوە ئیتر لە کەوتنێکۆ یەک قاچ لەو قاچانە قەتعی تێکەوێ کێشەیەکە بۆ دروستەکە حەلی نیە بێ board ە بگۆڕی. باشە زۆر باشە پاکی و پیس ڕاگرتنی کامێرە و عەدەسەکان ئەمە تا چەند ڕۆڵی هەیە لە جوانتر گرتنی وێنەکانا بە گشتی؟ وەڵا پاک و پیسی کامێرە تەبعەن ئەبێ هەر بە پاکی ڕابگیرێ بەس ئیتر ئیشی photographer ەکەیش ئەزانێ هەیە لە ستۆدیۆکی پاک و تەمیزە ئیشی پێکا ئیشی پێکا پێویست ناکا هەموو ڕۆژێ من بێنم پێشی ئەم lens ە عەیبیشی بێ هینی کەم لەمایەکی لەسەر ڕوشێ لەگە ئەو لەمعە ڕوشە ڕسم. ئەو بۆیە ئەو پرسیارەم کرد کە هاتین سەرقاڵی پاککردنەوەی یەکێک لە عەدەسەی پێم وابێت کامێرەکان بووین. بەڵێ بەڵێ. کەواتە هەتا زۆر شارەزاییت نەبێت خۆت دەستکاری نەکەی باشترە بۆی کە سەقەت نەبێ وایە؟ وەڵای تەبعەن شارەزایەکە ئەساسە و دووش هەموو شتێک هەموو ئەچیزەیەک احترامی بگری ئیشەکە ئۆکە ینی قەدری بگرە ینی لەویا فڕی مەیشەکەتی پێ نەما پێشەرۆ لە شوێنێکی پاکوت میزا داینە خاصەتەن ئەو را photographer انەی کە ئەچنە دەرەوە لە دەر و دەشتیانی تەپوتۆزیانی ئەوە زۆر ئەساسە کە پاک و تەمیز ڕاگیرێت و لە شوێنەکە ڕاگرێکە لە کاتی گۆڕینی عەدەسەیە lens ە lens ە گۆڕێت شوێنێ بێ ڕەشەبانێ بێ تەپ و تۆز نەبێ دوو پەلە نەکات لەبەرەوەی زۆر جارە و هین قاچانە کەشتە سەرێ کامێرەکە ڕەبتەکەی بە عەکسەوەی کا زۆر جار ئەو شوێنی ساچمان شکێنە نامۆ شوێنی ئەم ساچمان lens ە ئەمە ئەشکێت کامێرەکە هەر ئەمە زۆر زۆر ئەساسە ڕێژێک ینی لێ ئەوان ئەشکێت یا زۆر جار ئاوێنەکان ئەشکێنن کە لە ئەوە لاون و lens ی تێکەن زۆریان لەیە. زۆر باشە دەستت خۆش بێ وەستا ساڵح.